سڵاوتان لێبێ هاوڕێیان هیوادارم زۆر زۆر باش بن لە ڤیدیۆیەکی نوێی یوتوب گەڕامەوە لاتان ئەمجارە باسی وەرزی سێم و کۆتایی زنجیرەی Squid Game ەکەین ئەگەر بیرتان بێ بۆ وەرزی دووەم ڤیدیۆیەکم بۆ کردن کە هەر episode ێک بە کورتی باسمانە کرد و review مە کرد و rating م ئایا ئەم ڤیدیۆیش بە هەمان شێوە بێ هەر episode ێکی وەرزی سێم سەیریەکەم و دواتر review بۆ episode ەکەم و ئەنجا rating یانەوێ تر هیوادارم بە دڵتان بێ و ئەگەر بتوانن ئەم ڤیدیۆ لەگەڵ هاوڕەکانتانا share بکەن بۆ من سوودێکی زۆر باشە بێ و سپاسانەکەم کە ئەم چەند ڕۆژەی پێشوو بەڕاستی بینەرێکی زۆر زۆر باشی ڤیدۆکانم هەبووە سپاس بۆیەوە کە share تان کردووە لایکتان کردووە هەر کەسێ سەیری ڤیدۆکانی کردووە ئەجا با بڕۆینە ناو باسکردنی وەرزی سێم و کۆتایی زنجیرەی Squid Game و لە یەکەم episode ەوە دەست پێ بکەین بەس بیرم کەوتەوە مە کورسی خولانەوەکە ینی هیوادارم بێزار نەبن بیرمەچێتەوە رە خولێمەوە ئەرۆڵا من کورسی خولانەوەم هەبێ خولێمەوە گوێی مێنێ هیوادارم ڤیدۆکەتان بەدڵ بێ و با دەست پێ بکەین. ئەڵلقەی یەکەم حەزەکەم یەکسەر باسیەوە بکەین بەڵێ ڕێک season ی دووەم لە کوێ کۆتایی هاو season ی سێش ڕێک لەو شوێنەوە دەستی پێکرد من لە ڤیدۆی season ی دووەما باسم کرد و کەم شتە پێوترێت cliffhanger وشەیەکی ئینگلیزی هەر لە فیلم و زنجیرە بەکارهێنرێ دەرهێنەرەکەش خۆی باسی کرد بانقە زوایان کرۆ کە cliffhanger بێ بۆی کە تۆ چاوەڕێی season ی سێ بکەی و بۆچی دەرهێنەرەکە season ی دووی کرد بە دوو بەشەوە و season ی سێی زیا کرد لەبەرەوەی وتی چیرۆکەکە زۆر بووە سێرمان کردووە سیانزە episode دەرەچێ وتومانە با نیوە بە نیوە بێ باشترە هەستەکەم شتێکی باشی کرد هەرچەنە تووشی ڕخنەیەکی زۆر بۆ بەڵام شتێکی باشی کردووە ئەم چاوەڕوانیە لەوانەیە جارەوە من episode یاخی ڕوانم نەبینیوە بەس episode یەکم بینیوە بەڵام ئەگەر زنجیرەکە زۆر زۆر بە زەخمی تەواو بێ ئەم چاوەڕوانیە یعنی شایەنی بووە بۆیە من حەزم لەو جۆرە شتانەیە و بەڵێ لە cliffhanger ەکەی season ی دووە season ی سێم دەستی پێکرد پیشانیانیان کە player ی 246 باوکی کچە بچووکەکە چۆن زینووە و چۆن نەمردووە و چۆن ڕزگاریەکەن ئەمە شتێکی جوان بوو ئەتوانم بڵێم ئەگەر هەموو episode ی یەک باس بکەین episode ێکی ئاسایی بوو و episode ێک نەبوو کە بڵێ زۆر شتی مویمی تایە چونکە ئەمە لە ناوەڕاستە ئەم episode ئەگەر حسابی بۆکەی زۆر لە ناوەڕاستە بۆ episode ێکی ئاسایی و هەنێ ڕووداوە بۆ شیەکاتەوە هەرواشی بۆ کردین ئەجا ئەوەی کە لەم episode ە زۆر زۆر بەدڵم بوو ڕێک پەلەمە باسی بکەم دەموچوی کارەکتەری سەرەکیە بەڵێ سیۆن گیهون دەموچاوی کوڕە سێریکەن بەجدی زۆر زۆر acting ی جوانە لەکە ها دەموچاوی نەوعێ لێ کردووە هەر چاوی لەسەر player ەکەیە کە باسا بۆی ئەوە ئەم شتانە ڕوویاوە ئەو دەموچاوە تا ئاخری episode ەکە هەیە وەلا ئاخری episode ەکە ئەڵێ چی خەتای تۆ بوو لەبەر خۆیەوە واڵێ یعنی کە ئەچینە episode ی دووەم من جارە نەم بینیوە دووەم ئەبێ ئەم بە تەواوەتی دوای ئەو player ەی کە بکەوێ بە قژ درێژەکەی کە پەکی کە و نەیتوانی چەک و ئەسڵی حوشتەکانیان بۆ بەرە لەم یاریە ئەگەر وابێ لە episode ی دووەمە دوای ئەکەوێت بۆی کە بیکوژێت حەقی برادەرەکانی لێ بکاتەوە ئەجا دیمەنێکی زۆر زۆر کۆمیدی تیا بوو ئەویشەوە بوو کە حەزەکەی باوەتاندانم فەرمو سەیری ئەم دیمەنە بکەن. 저 혹시 저랑 바꾸실 수 있으시? ئەم دیمەنە بەجدی زۆر زۆر بەقوت بوو ئەوەنە پێکەنیوم بە دیاریەوە سا reaction م بۆی نەماوە سێ چوار جار سێرم کردوێتەوە زۆر زۆر ئەزەلی بوو ئەوە شتێکی خۆش بوو تایە بوو جا کارەکتەری چوسۆن کە لە season ی دووە لە سەرتاکانە بینیمان تۆزێک یەش دەریانەخست من لەم season ە لەم episode ەی یەکەمیە کە بینیومە بە دڵمە ئاوا شک لە کاپتنەکەکە و ئەڵێ لەوانەیە ئەو drone operator ەکەی کوشتبێ و بە خراپەکاری دانێ ئیتر وەکو بینیتان لەگەڵ کەشتەکە ئەم جارەم گەشتی نەکرد بزانین چی ئەکات و بزانین ڕاستیەکە دۆزێتەوە و بینیمان کاپتنی بەلەمەکە پەیوەندی ڕاستەوخۆی لەگەڵ frontman ە یاخود با بڵین یاریزانی ژمارەیەکە هەیە پەیوەندی ڕاستەوخۆ بێکۆ قساکەن من وام بیرکردبەوە لە season ی دووە کە باسم کرد من وام بیرەکردەوە کە frontman خۆی ئەم کابرای نردبێ بۆ ڕزگارکردنی براکەی بەڵام بە کاپتنی بەلەمەکە ئاڵێ کە براکەشی بکوژێت جایتر نازانم شتەکە چی لێت بەڵام ئەگەر وای لێ هاتبێت دڵی بێت بڵێ براکەی خۆشم کوژە بەڕاستی بەلامەوە سەیرە بێ جا rating ی من بۆم episode ە هەروەک وتم episode ێکی سادە بوو و هەنشتی باشتیا بوو بەڵام 6.5 لە دەی ئێمێ و هیوادارم episode ەکانی داهاتوو باشتر بێ کە دڵنیام وابێ ئەم season ە لە خۆیەوە لە یەکەم episode ەوە تۆزێ dark دیارە تۆزێ ئەها جدیتر دیارە مەوزوعەکان بۆیە با بینەری بین و تا episode ی دووەم جارێ خواتان لەگەڵ. ئەو دەموچاوە بینن دوای بینینی episode ی دووەمە. نازانم بڵێم چی ینی بە تایبەت لە قسەکانی ئاخیری زۆر زۆر قرس بوو زۆر ئەو دیمەنی کە بینیتان هەر ئەبوو ڕووبا شتێکی لەو شێوەیە بەڵام بەم نەوعە نازان بیرم لێ نەکردبەوە بەو نەوە ڕووبات یان ئەمزانی لەوانەیە لە یاریەکە بەرامبەر یەک بن یان چوزانم کەسێک کە یەکێکیان کوژێ بەڵام دایکەکە کوڕەکەی خۆی کوشت بیرم لەوە نەکردبەوە ئەوە زۆر زۆر شتێکی قورسە ینی شتە زۆر قورسە بۆیە داشیان ناوە بۆی ئاوا دەرچێ ئەو reaction ەمان هەبێ ئەتر باسی چیتان بۆ بکەم یەکیکە لە کارەکتەرە زۆر باشەکان زۆر زەخمەکان player ی 120 خۆتانەزان کامێ چۆ هیۆنیو ئەویش کوژرا کوشتنێکی سیر بووی ئەویش ینی بەرگری کرد دوانی کوشت و دانەیەک لی ترسا ڕای کرد هاتەوە وتی درگاکەم دۆزیەتەوە بۆی بچینە دەرەوە کەچی کێ کوشتی player ی 333 ئەرەوەڵا بەڕاستی سیر بوو بەڕاستی ئافرم بۆ دەرهێنەرەکە ئێستا من لەو کاتەیە کە کەسێک چاقۆکەی پیاکرد دەموچوی پیشانەیە بیرم لە کوڕەکەی ژنە پیرەکە کردەوە بیرم لەو کوڕە کردەوە کە دایمە قسەیان پێوتووی کە کەسی بۆ ناکوژرێ کوڕی کە جادوگەرەکەی کوشت وتم لەوانەیە کێ لەو دوانە بێت کەچی سێرەکەن کێ کوشتی player ی 333 کە بە حساب وادی بە کچەکەی بوو پارێزگاری لێ بکە ئەو یاریزانەی کوشت کە پارێزگاری لە player ی 222 کرد ینی بیری لەکەنەوە شتێکی زۆر ئەها قۆڵ و سەیر و ئافرم بۆ دەرێنەرەکەی Squid Game شۆکی کردین و نازام ئێوە تا چەند episode ە کاریگەر بووە بەلاتانەوە بەڵام بەڕاستی کاریگەر بوو و plot twist ی تیا بوو و چیرۆکەکەی چاوەڕوان نەکراو بوو هی ئەو episode ی دووەمە جا بینە سەر چیکە energy م نەما تاقەتم نەما باسیکەم بەزدی زۆرین بوو episode ە زۆر قورس بوو یاریەکەش یاریێکی جیاواز بوو وەکو چاوشارکێ بەڵام ئەوەی وەکو بینیتانە وایە جل سوورەکان بۆی کە دەرچن بڕۆنە یاری داهاتوە ئەو یەکێ لە شینەکان بکوژن ئەتر یاریەکی قورس بوو جا ئەوەی کە من زۆر بەدڵم بوو دیزین set ەکە سەقفەکەی زۆر جوان بوو هەروە بزانم episode ەکەش ناوی Starry Nights بوو یعنی لەگەڵ یاریەکە ڕێیەکە و ئەنجا لەم دقەیە زۆر پڕم لە player ی 124 نامگیو ئەوەی کە باسا برادری ثانۆس بوو و لاسایی ثانۆس یەکرەوە ئەو لەختانەیم بەدڵە کە لاسایی ثانۆس ئەگاتەوە تۆزێ کۆمیدیە و خۆشی کارکتەرێکی شێتە دانێکی وامان پێویستە بەس ڕقم لێتی نازانم ئەگەر لای ئێوەش وابێ جا دەردی ثانۆس پێڵێ نامسوو ئەی و ناوەکەمی هەر بە غەڵەت وتووە سەد جار وتومە نامی و ئەوە پێمەڵێ نامسوو ئیترێ منش پێڵی نامسوو با زیاتر ڕقیاستێ ئەنجا بێنە سەر کارەکتەری کیمیونهی player ی 222 ئەرێ نازانم من ڕقەمەکانیان بڵێم یان ناوی کارەکتەرەکان بڵێم بۆی بیرتان بێنمەوە بزانم هەمووی ئەڵێ بوو کارەکتەرەکەش لە شوێنەکانمە سەر شاشە بۆی دەموچاویانتان بیر بێتەوە لە بروی ناو ڕقەمەکان زۆرن یاریزانی 222 لەم episode ای مناڵی بوو وای تری بینین لە episode ەکانی داهاتوە شتەکە زۆر قورسترە بێ بەڵام زانین چۆن دەربازێ بێ یان کارەکتەرەکەی چۆن ئەمرێت ئێستا کە مناڵە هەیە بزانین جەماعەتی یاریەکە چۆن مامەڵە لەگەڵم کەسایەکەن چۆن مامەڵە لەگەڵ مناڵەکەیەکەن بزانین شتەکان بەلاوە چۆنە چونکە پێشتر ئەو ڕووداوە ڕووی نایەوە لە یاریەکانی Squid Game ە و ئەگەر ڕۆشی یاێ بە حساب شانیان ناوین بۆ ئێمە بیبینم لە episode ەکانی داهاتوە بزانین کاردانەوەی جەماعەتی Squid Game ئەوانەی یاریەکە کە بەڕێوەیە بن بەرامبەر ئەم ڕووداوە چیە بێ جایتر rating ی من بۆم episode ە rating ێکی بەرزێمێ چونکە یەک دوو دیمەنی زۆر زۆر بەهێزی تیا بوو rating ی من بۆم episode ە 8.8 بێ لە دە ئەویش بەهۆی بەتایبەتی بەهۆی دیمەنی دایک و کوڕەکەەوە کە وەکوتم دیمەنێکی زۆر قورسە 8.8 ئێمێ لەبەرەوەی کە بەڕاستی episode ێکی باش بوو و ئەو دیمەنەش زۆر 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 بەهێز بوو جایتر با چاوەڕێ بین بزانین episode ەکانی کە چیان بۆ ئامادە کردوین ئەنج ئێستا با بڕۆم سەیری episode ی سێم بکەم ئەم ڤیدیۆیە ڤیدیۆیەکی زۆر خێرایە ینی شیکردنەوەیەکی ورد و باسکردنێکی ورد نابێت تەنها شتانی کە بەدڵم بۆ شتانی کە highlight ن لە ناو episode ەکە ئەوانە باسەکەین و rating ینە تر بەڵێ با episode ی سێمیش دەست پێ بکات. episode ی سێم شتی زۆر زۆری تیا بوو کە شایانی باسکردن بێ و کۆمەڵێ ڕووداوی زۆر زۆر تایە ڕوویە. هەوڵێم بە کورتی و بە کەمی لە هەر ڕووداوێک تۆزێکی لێ باسکەین بۆی کە ڤیدۆکە زۆر درێژ نەخایەنە چونکە وەکو وتم ئەمە ڤیدۆیەکی خێرا ئەبێ و کەمێ لە بابەتەکانی کە زۆر مهمن لە episode ەکە باسیەکەین جایتر یەکەمەکەی ئەم episode ە بە کۆکردنەوەی تەرمەکان دەستی پێکرد بەڵام ئەوەی کە شتێکی سیر بوو لێرە سێرەکەین یەکێک لە سەربازەکان ئەوانەی جلی پەمەیان لەبرایە بە ئینگلیزی قساکە لەو کاتەیە زۆر شۆک بووم هزار شت هاو بە مێشکما یعنی ئەو هاو بە مێشکما کە بە حساب لە وڵاتەکانی کە لەوانەیە یاری Squid Game هەبێ ها دەنگوی ئەم شتانە هەبوو ئەنج هەنێ theory هەبوو ئەیانوت لە هەموو وڵاتەکانی جیهان یاری Squid Game هەیە و لە هەموو وڵاتەکانەکرێ هەر لە کۆریانە ئەم شتانەوەی هاو بە مێشکما چونکە وتم بۆچی سەربازێکی لێ ئینگلیزە کەچی سێرەکەین کێ VIP ەکانن ئیتر بۆمان دەرکەوت کە بەڵێ VIP ەکان هاتوونەتە ناو یاریەکەەوە بۆی کە بە حساب چێژێکی زیاتری لێ ببینن frontman ئەم هەلی بۆ ڕەخسانون هەرچەنە من هەستەکەم ئەم هەلی بۆ ڕەخسانون بۆی ئاگیان لە فەرتەنەکان نەبێ کە ڕووی یاوە و وەکۆزانن بەشێکی زۆر سەربازیان لێکوژرا بۆ ئەو یاریە بەپەلە شوێنی سەربازەکانیان بە VIP ەکان پڕکرد بۆ و بوو بە فکرێکی جوانیش بە حساب بۆ VIP ەکان بە دڵیان بوو جایتر VIP ەکان کەسی ئەمریکی تایە بەریتانی تایە ئەو کچە تایە کۆریە ینی تێکەڵە لە هەموو نەوەکان بەس بابزانین تا ئاخیرەکەی ئەگەین بەچی و بزانین ئەمانە کێن بە تەواوەتی ئەجا ڕۆڵی یاریزانی 1940 ژنە پیرەکە لەم سێ episode ەی کە بینیمانە زۆر زۆر جوان بوو و بەڕاستی کارکتەرێکی تایبەت بوو لەم episode ای خۆشی کردە قوربانی بۆ یاریزانی 222 تر داواشی لە کارکتەرە سەرەکیەکەمان کرد کە 222 مناڵەکەی بپارێزێ و بینیشمان کە لە ئاخیرەکەیە گیون یارمەتی 222ە چیرۆکی زۆر جوان هەیە لەویایە دایمە وتومە Squid Game ئەگەر بڕی تا قوڵایەوە پڕە لە شت یعنی مەوزوعی سیاسی زۆر تایە ئەو مامشانەیە کەسێک بۆی کە دەربازی بێیان بۆی کە بژی و نەمرێ چیەکات و ئەبێ بەچی لە کەسێکی ئاساییەوە ئەبێ بەچی لە هەموو season ەکانە ئەومان بینیوە بەڵام هەستەکەم لە season ی دوو بە تایبەت ئەم سێ episode ەی season ی سێم زیاتر بینیمان زیاتر قوڵ بۆتەوە مەوزوعەکە تایە و چونکە بەرەو ئاخیرە ڕۆین شتی زیاترمان پیشانەیە بابێنە لای دوو بابەتیکەی ئەم episode ە وەکوتم چیرۆکی زۆر زۆری تیا بوو لە زۆر لایەنەوە یەکێکیانەوە لای جەماعەتی سەربازەکان ئەو خاتونەی کە پیاوەکەی ڕزگار کرۆی باوکی مناڵەکە ئێستا توانین پێیان بڵین سەربازی شانزە و سەربازی یانزە سەربازی یانزە کە ئەم پیاوەی ڕزگار کردووە خەریکە شتێکەکەن بە شتێک و بەڕاستی زۆر زۆر زیرەکە کە ئەو offer ی پێشکەشی manager ەکە کرد یەکێ لە بەڕێوبەرە گەورەکانەوەی جڕەشەکەی کە خۆتان بینیتان وتی ئەسا من نەزانم کە VIP ەکان لێرن بەڕای تۆش ئێمە بە بێدەنگی ئەم شوێنە بەجێ بێڵین باشتر نییە شتێکی زۆر جوانی کرۆ بەڵام بازین بەرەو کوێ ڕات چونکە شتێک کەشف بوو زانیان کە سەربازی یانزە دکتۆرەکە نییە یەکێکە لە player ەکان کە player ی 246 ئیتر دوای هیچی کام شان ناوین بەڵام هەر حەزم کرد پێتان بڵم کە حاڵەتەکەی وانیشم بەدڵە کە ڕۆیات خەریکە دەربازیانە بێ ئەگەر دەربازیان بێ هەستەکەم لەگەڵ جەماعەتەکەی دەرەوەی گیهونە ئەو جەماعەتی لەناو بەلەمەکەیان یەکەگرن بۆیە هیوادارم دەربازیان بێ و بەو شێوەیە بێ بەڵام با سەیری episode ی داهاتوو بکەین بزانین چیە بێ ئەنجا بینەوە سەر جەماعەتی ناو بەلەمەکە ئەوانیش ئەو کارەکتەری کە وتم خەریکە شتێکەکە بەشتێەوە شتی دۆزیەوە بەڵام پۆلیس گرتی ئێستا من لەوە ترسم کە پۆلیس ئیترم دەنگۆیانی کە هەبووە بۆیان باس کراوە پێشترم شکات و شتە کراوە کە بە حساب ئەڵێن یاریەکی وا هەیە و دەم و چاو چوار گۆشە و سێ گۆشەوە کارکتەری گیهونەکەی خۆمان زۆرم قسانی کرا بەس باوەڕیان پێ نەکردوە ئێستا کە جلێک دۆزراوەتەوە لەگەڵ ئەو هەموو پارەیە لەوانەیە وردە وردە باوەڕ بە شتەکە بکەن بەڵام ئەو کارەکتەری خۆمان لەسەر تاوانەکە لەسەر شوێنەکە گیراوە کە جلەکەی لێ پارەکەی لێ ئەترسم وابزانن ئەو بەشێکە لە یاریەکە کە زۆر گوناحە بێ بەڵام بەڕای من ئەگەر وایان کرد و ئەم کابراە خراە سجنەوە خۆتوانێ بە حساب تەلەفۆنکە با تەلەفۆنە بک بۆ جەماعەتی بەلەمەکە و پێیان بڵێ و کارەکتەرەوە دوای ڕزگاریەکە نەگەرەوانیش ڕزگاریان بوو بەڵام هیوادارم بە نەوعێک بتوانێت پێیان بڵێ کە ئەو کارەکتەرە خراپەکارە وەکو بینیمان کاپتنی بەلەمەکە ڕسمی هەیە لەگەڵ frontman ە و لەگەڵ ئەو کابرایی بە قاتەکەەوە ئەهاو شتەکەیان فڕەیە بەڵێ یعنی ئەمیش بەشێکە لە یاریەکە و یەکێکە لە manager ەکان چونکە ماسکە چوار گۆشەکەی هەبوو تر ئەمەش لایەنی بەلەمەکە ئەنجا لە کۆتایی episode ەکە گەیشتین بەو یاری کە زۆر چاوەڕێ بووین بزانین چییە و چۆن ئەیکەن و هەر لە ئاخیری season ی دووەمە لە credit scene ەکە پیشاندانیا بووکەڵەیەکی کوڕی تایە و دوایی لە teaser ی season ی سێمە پیشانیان نیین لە trailer ەکەیە کە یاری پەتپەتێنە ئەوەشمان زانی ئەوە دواتر خۆم بۆشم پۆست کردن کرێکارێکی سەر ئیشەکە چوو بوو leak ی کردبوو بڵاوی کردبەوە کە یاری پەتپەتێنە ئەوانەمانەزانی بەڵام نەمانەزانی لە Squid Game ا چۆن بەکارەهێنرێ ئەم شتەوە یاریەکە تا چەند قورسە وەکو بینیمان لێرە و بەڕاستی قورسە و پەتەکە زۆر خێرایەتەوە کاتێکەوێتەوە خوارەوە ئا لێرە زۆر خێرا بێ دواتر ئا لێرەوە تۆزێ خاوە ینی قورسە و ئەگەر غەڵەتێ بکەن یەکسەر زۆر بەرزە ئەمرن و کێمان هەیە ئێمە لێرە player ی 222 خۆی بە قاچێکی شکاوە لەگەڵ مناڵەکەیە کە ئیتر یەکسەر بیری لەکەیتەوە قورسە ئەمە چۆن توانێت باسەڵا جارێ ئەومان نبینیوە کە چۆنیش بیبڕیارەکە بەڵام بەڕاستی ئەو دیمەنەی کە گیون مناڵەکە پەڕێنێتەوە دیمەنێکی زۆر شاز بوو و زۆر زۆر تایبەت بوو زۆرم بەدڵ بوو ئەجا بینە سەر بابەتی rating ی episode ەکە ڕاستیەکەی من دام نابووم episode ە هەش لە دەی بەمێ هەش point یەک هەش point دوو بەڵام بەهۆی دیمەنەکەی ئاخیرەوە ئەیگەێنم بە 8.4 لە دە جایتری وەشتوان ڕای خۆتان لە comment ا بنووسن هەستەکەم ئەم episode ە شایانی ئەوە نەبێ و بەڵێ بیریشم نەچێت زۆر چاوەڕێ بووم زام کارکتەری مینسو چۆن حەق لە نامی وەکاتەوە لە ئاخیری ئەم episode ەیە وەشمان بینی و زۆریشم بە دڵ بوو و دەستیشی خۆش بێ لە ئاخیرا تۆزە غیرەتی بۆ پیا بوو وای لە دوژمنەکەی کرد کە بپارێتەوە لی و داوای لێبوردنیشی لەکە وە کوشتیشی زۆرم بەدڵ بووەوە. با باسی episode ی چوارەم بکەین ئەنجامە یەکسەر بۆ دەست پێ بکەم ئەم دەرهێنەرەی Squid Game ڕێک جۆرج ئار ئار مارتنی Game of Thrones ە بەس بە version ە کۆریەکەی ینی کارکتەری سەرەکی و کارکتەری خۆشەویستە لای fan ەکان و شتانی بە خەیاڵانە یەکسەری کوژێ بۆیە لە زنجیرەیەکی لەم شێوەیە ئەبێت چاوەڕێ بکەی هەموو کەسێ بمرێ ئیتر بە کارکتەر سەرەکیەکەشەوە player ی 222 مرد خۆتان بینتان بە چ شێوازێک مرد و ئەو یاریکە کردیانەوەی پەتپەتێنەکە یاریکی قورس بوو بەڵام ئەو کابرایکە چوو بەردەمیان خەڵکەکی هەڵە خوارەوە ئەو دووەنیکە قورسی کردبوو جایتر بیری لێ بکەرەوە گەر تۆ لەویا بی شتێکی واو لێ بەسەر بێ دانەیەک لە یاساوە بڵێ نایەڵم بێ هەرە بێ بۆ خۆ باسەڵی سعات بەڕاستی هیلاکە بی ئەتر یاریەکی خۆش بوو بزانین یاری داهاتوو کە یاری ئاخیرە بزانین ئەوە چیە بێت چونکە پێیان نەوتین یاریەکە چیە بەڵام وتیان لەسەر دەنی ئێوە ئەکرێ یاریزان دەربکرێت سێ یاریزانە بێت دەربکرێت و زیاتریش بەڵێ ئەترەوەش مەوزوع یاریەکە جوابزانام زۆرترین دەرکەوتنی جەماعەتی بەلەمەکە لە episode ێکە هەبوو بێ لە season ی دوو سێشە لەم episode ەیە بوو کە episode ی چوارەمە زۆر زۆر دەرکەوتن ئەم جارە تقریبان چەند دقەیەکی باشیان هەبوو ئەجا وەکو لە باسکردنی episode ەکەی پێشەمەیە وتم بەشکم هەرچۆنێک بە کارکتەری چۆیسیۆک ئەوەی کە ئێستا لە پۆلیسخانەکە گیرا بوو و بەسەر شتەکانی کابراوە گیرا وتم بەشکم هەرچۆنێ بە تەلەفۆن شتێکی دەستکرێت تەلەفۆن کە هەوڵی خۆیە بە شێوازێکی جیاواز ئەو دیمەنیان دروست کرد بوو یەکسەر بە ئاسانی تەلەفۆن ناتە بەردەسی تەلەفۆنەکەی کرد بەڵام لە چ کاتێکا کە شتەکە تەواو بوو کاپتنی بەلەمەکە هەمووی کوشت بەڵێ دوو کارەکتەرمان ماوە کاپتنی تیمەکە ئەوەی زەلامە بەقۆدەکەی سیلاحەکەی پێبوو لەگەڵ براگەی frontman زای ئەم دوو کارەکتەرە لەم دوو episode ەی کە ماوە بە تەنیا چیان پێکرێ هەرچەنە چاوەڕی زۆریان لێ ناکەم بەڵام شتێکی جوانە بوو ئەگەر یاریزانی 246 کە ئێستا بە بەلەمەکە ئەڕوا بەرامبەر لێکۆڵەرەکە بێت یعنی ئەوانیش کە لەو لاوەیەن ئەم ئاواڕە بەرامبەر یەک بن و لێکۆڵەرەکە یاریزانی 246 ڕزگارگە هیوادارم وابێ لە بەرەوەی کە لێکۆڵەر تۆ لە دەرەوە بەخوا هیچ سوودێکە نەبوو ئەگەر ئەمەش نەگەی نازان بەتەمای چی بکەیت چونکە وەنەمان نەماوە episode ەکان هەمووی تەواو بکەین جایتر هیوادارم وابێ چونکە ئێستا لێکۆڵەرەکەش بەرە ئەو شوێنە بەڕێەکەوێ هیوادارم لێکۆڵەرەکە لەو سەربازانە ڕزگاری بکە کە بەتەمان دوای بکەون و دوو episode ماوە کە ئیتر کەمە دوو episode بزانین چی ڕوویە هیوادارم لەو دوو episode ەیە کە ماوە زۆر شتمان بۆ ئاشکرا بکەن و پێمان بڵێن بە تەواوەتی کێ لە پشت یاریەکانەوەی و بزانین ئایا یاریەکە بەردەوامە بێ یان بەنەوە کۆتایی پێهێنرێ جایتر ئەم episode ە شتێکی گرنگ کە تیای بوو ئەوە بوو ئەم جارە بۆ یاری ئاخیر هەشت نەفەر ماوەتەوە بەڵام ئەگەر بیرتان بێ بۆ ئەوەی کەیان وانە بوو سێ نەفەر مایەوە و جیاواز لەوە ئەم جارە ئەکرێت چەند کەسێک براوە بن نەک تەنها یەک نەفەر بەڵام جارەکەی پێشتر ئەوەی کۆنەکەی کە گیهۆن بردیەوە ئەوە تەنها یەک نەفەر بۆی هەبوو بیباتەوە جایتر یعنی ئەم جارە کەمێ شتەکان جیاوازە و ئەوەی کە زۆر ڕقم لێ VIP ەکانن بەڕاستی نازانم هەرکە دیمەنەکەیەتە سەر ئەوان. زۆر ناخۆشە زۆر قسەکردنیان ناخۆش ویز ئاجە ناشرینە شێوازی زنجیرەکە گۆڕێ نەوەیەکی لێ هەر لە Squid Game ناچێت لە type ی شتێکی کاچێ لە زنجیرەیەکی بێتامی ئەمریکیە چێ کە لە قتەکان یەتە سەروان زۆر سەیرە نازانم گەر ئێوەش ئەو هەستەتان هەبێ بەڵام تا بڵێ VIP یەکان کۆمەڵە کەسی زۆر زۆر ئیزعاجن و جیاواز لەوە یەکێکە لەو کارکتەرانی کە بەجدی زۆر لی بێزارم ئیتر نازانم کێ ئەمرێ ئەم کارکتەرەیە نازانم بۆ نایکوژن کاکە زوو بیکوژن و با نەجاتمان بێ ئەجا دیمەنێکە کە پێویستەکە باسی بکەین ئەویش گەڕانەوەی سەربازی یانزەیە بۆ شوێنەکە لە بەرەوەی هەڕەشەی لێکرد کە کچی player ی 246 بکوژێ بەڵام وابزانام ڕزگارکردنەکەی 246 سوودی نییە لە بەرەوەی کە بە تەنیا بە بەلەمەکە ڕۆی جەماعەتێکیان بۆ نرد نازانم ئەمرێ ڕزگاریە بێ ئەگەر بمرێ ینی ئەو هەموو فەرتەنەی کە کراوە سوودی نەبوو و بزانین سەربازی ڕقم یانزەکە گەڕاوەتەوە کچەکە بزانین چی لە دەستگە چونکە منە ترسم دوو episode ماوە کە کەمە ئەترسم شتی زۆر نێن بەدەستەوە و زنجیرەکە بە خراپی کۆتایی بێ بۆ ئیشەڵا بە خراپی کۆتایی نایە تر بەڵێ ئەنجا highlight یان با بڵین مهمترین لەقتەی ئەم episode ە دڵنیام هەمووتان ئەزان ئەو لەقتەیە کە فرۆنتمان خۆی ئاشکراکە بۆ گیهون و بەحسا بەیەوێ یارمەتی بە ئەو خەنجەرەیە بۆی کە ئەو player انی کە ماوە بیان کوژێت و وتی ئەگەر ئەوە بکەی خۆت و مناڵەکە توان بە زیینوی بڕۆنە دەرەوە لەم شوێنە و پارەکە شەباتەوە دیسان یعنی وتی ئەمە باشترین هەڵبژاردەیەکە لە ئێستا بیکەی و ڕاست دەکات ئەنجا ئەتوان بڵێم ئەمە باشترین دیمەنی episode ەکە بوو کە خۆی ئاشکراکە و بەدڵنیا و گیهون زۆر زۆر سەریە سۆرمێ دوای هەموو ساڵەوە هەموو فەرتەنێ و و لە season ی دوا بینیتان بوو بە player ێک بە حساب ڕەفیقی گیانی بە گیانی بوون کەچی فێڵی لێکرد سێرەکە ئەم فرۆنتمانە reaction ی گیون جوان بوو یعنی ئەکتەرەکە زۆر بە جوانی ڕۆڵەکەی بەرجەستە کرد و ئەو دیمەنە بەڕای من لە هەمووی باشتر بوو بەڵام ئەم episode ە نازانم زۆر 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 مهم نەبوو ئەو دیمەنە زۆر زۆر مهمی کرد بوو ئەجا بینە سەر بابەتی rating ەکەی ئەم جارە بە دوو شێواز rate ی بۆکەم ئەم episode ە بەس ئەو دیمەنەی کە گیهون و فرۆنتمان بەیەکەوە بەرامبەر یەکۆستاون و فرۆنتمان خۆی ئاشکراکە ئەوە بە تەنیا دە لە دێمێ بەڵام ئەگەر هەموو episode ی چوار حساب بکەین rating م 7.8 لە دابێ بۆ episode ی چوار و هەستەکەمەوە rating ێکی باش بێ بۆ ئەم episode ە. ئەنجا دوو شتیکە بیرم نەچێ یەکێکیانەوە بوو کە پێشەوەی گیون ژوورەکە بەجێ بێڵێ فرۆنتمان پێڵێ ئێستاش باوەڕ بە خەڵکەکەی یان ئەمەم زۆر بەلاوە جوان بوو و پرسیارێکی زۆر جوان بوو ڕاستەکە کاک گیون ئێستاش باوەڕ بە خەڵکەکەی دایماها زۆر positive انە بیرەکاتەوە و سیقەی بە خەڵکە دەفەرموو تر بەڵێ ئەم شتانە زۆریشە لە ژیانی ڕاستە و جیاواز لەوە شتێک کە ویستم باسی بکەم ئەویش ئەوەیە کە کاپتنی بەلەمەکە پێشەوەی بمرێ بە براکەی فرۆنتمانی وت کە فەرمانم پێکراوە هەرچۆنێ بێ تۆ بە زیندوی بێڵمەوە ئەو کاتەی کۆن کە لە گردەکە یاخود شاخە بەرزەکە کەوێتە خوارەوە ئەکەوێتە ناو ئاوەکەوە من هەروەکو پێشبینیم کردبوو لە season ی دوا وتم ئەبێ فرۆنتمان نردبێتی بۆی ڕزگاریکە و کە review م بۆ کردن بۆ episode ەکانی پێشتر هەر لەم ڤیدیۆیە نازانم episode ی دووە سێ وتم چۆن ئەگەر نردبێتی بۆ ڕزگارکردنی ئێستا ئەڵێ هەموان بکوژە بە براکەشمەوە بەڵام دەرکە و نردوێتی بۆ ڕزگارکردنی جا ئیتر نازانم بۆچی وتی هەموان بکوژە بە سەرۆکی تیمەکەشەوە کە براکەی خۆیەکە تر بەڵێ ویستم باسی ئەوش بکەم جا جەماعەت حەزەکەم لەسەرم ڤیدیۆی شتێکتان پێ بڵێم ڕاستە لەقتەی زۆری تایە کە باسی ناکەین شتی زۆری تایە کە ئەیپەڕێنم بەڵام هۆکارەکەی چییە ئەم ڤیدیۆی ڤیدیۆکی زۆر خێرایە لەگەڵ سێرکردنی هەر episode ێکا من record ەکەکەم کۆمەڵە شتی تیا ئەوانە باسەکەین ئەگەر من بمەوێ هەر episode ێک بە تەواوەتی شی بکەمەوە و ئیتر دانیشین زۆر وردی بکەینەوە ئەوە هەر ڤیدیۆیەک چل دقە بۆ 50 دقەیەوێ وەکو بۆ زنجیرەی House of Dragon م کرد بۆیە ئیتر هەستەکەم ئەمەیان باشتر بێ کە هەر شەش episode ەکە بە کورتی باسێکی بچووکیکەین لە یەک ڤیدیۆە پێویست ناکە سەیری شەش ڤیدیۆکەن کە یەکی 50 بۆ 16 دقەیە ئەوە لە کاتێکایکەین کە پێویست بێ ئەوە گۆدۆکسەکەشم کوژا شەحنی تیانەما چونکە ماوەیەکی زۆرە خەریکی record کردن و سێرکردنی زنجیرەکەم کاتێکی زۆری خیان بەڵام هیوادارم دوای کەم ڤیدیۆم بڵاو کردەوە بە دڵتان بێ ئەجا تەنها دوو episode م ماوە کۆتایی بە زنجیرەی Squid Game ێنم بۆ هەتا هەتایە زانین چیان بۆ ئامادەکردوین بەڵام دووبارە هیوادارم هیوادارم کۆتایەکی زۆر باشی هەبێ و چۆنەڵی بێ ئەمەلمان نەکات. episode ی پێنجەم و پێش کۆتاییم تەواو کرد و دوو دەموچاوی زۆر بەناوبانگ دەرکەوتنەوە کە خەڵک زۆری خۆشەویستن یەکێکیان یاریزانی 16 بوو کە سایبیۆک بوو ئەوەی کە لە season ی یەکەما هەبوو ئەو کچەی کە هەمومان خۆشمانەوێ و ثانۆسیش دەرکەو ئەوەی کە قژی مۆرە و لە season ی دووەمان زۆر بەناوبان بوو ئەجا ئەم دوو کارکتەرە هەردووکیان وەکو خەیاڵ دەرکەوتن بەڵام هەر بینینەوەیان خۆش بوو و جیاواز لەوە لە شوێنێکا پەیکەرێکی یاریزانی سفریەک سفر سفریەکی season ی یەک پیاوە پیرەکە کە ئەم یاری دروست کردووە پەیکەرێکی ئەو دانرا و لە پڕشانیا تۆزێ تۆزە ترسناک بوو باسی episode ەکەش کەین ئەوە بوو کە خەنجەرەکەی وەرگر بەڵام بەکاری نەهێنا یعنی من حەزمە کرد بەکاری بێنێ کە وەرشی گر هەردوو دڵ بوو وتم بڕواناکەم بەکاری بێنێ بەس ئەگەر بەکاری بێنە ئەم یاری ئاخیر ئەم فەرتەنە گەورەیە ئەم قورسیە پیاە تێناپەڕی ینی بەکاری بێنە باشتر بوو ئەجا flashback ێکمان بینی سەردەمی کۆنی پیشاننا کە frontman خۆی پێشەوەی ببێ بە frontman یەکێکە لە یاریزانەکان و لەگەڵ دروستکەری یاریەکەیە یاریزانی سفریەک دانیشتووە بەیەکەوە قساکەن خەنجەرەکەی هاتێ هەمان و قسانەی پێوت player ی سفریەک هەمان ئەو قسانە بە frontman ئەڵێ کە frontman بە گیهونی وتەوە یانەوەی کە پێشتر بەخۆی وتراوە و بەخۆی کراوە هەوڵیا هەمان شت بکات بۆ گیهون جایتر نازانم بەڕاستی ویستی یارمەتی گیهون بە یان ویستی وەکو خۆی لێ بکات تێگەنەها بیر لەو قسەیە بکەنەوە قسەیەکی تۆزە بەقۆتە بەڕاستی ویستی یارمەتی گیهون و مناڵەکە بە یان ویستی گیهون وەکو خۆی لێ بکات و بیکا بە بکوژێکی زۆر گەورە جا ئەو کچەمان کە سەربازە و هەر خەریکی ئەوەیە شت بسڕێتەوە لەسەر یاریزانی 246 بەجدی ئەو دیمەنە زۆر جوان بوو کە مانەجەرەکەی کوشت ئاوا سیلاحەکەی گر بەرفیشەکیە لەقەیەکی زۆر خێرا ڕوویا و شتێکی زۆری جوان بوو و بە دڵم بوو ئەمەوێ ببینم زانم دوای ئەمە لە episode ی ئاخیرا ئەگات بەچی چونکە کەممان ماوە بزانین چیرۆکەکە چۆن کۆتایی پێهێنن و گەر دیقەتیان نابێ وابزانام لە episode ی سێمەوە بوو ئیتر هەموو episode ەکان بوو بە یەکی سەر و یەک سەعات جابیرتانە کە باسی episode ی چوارەم مەکرد وتم هیوادارم لە episode ی پێنجەمە یاریزانی 246 کە بە ئاوەکەی ڕوا بەرامبەر لێکۆڵەرەکە بڕوا وتم باشکەم ڕزگاری کا خۆی چی نەکرد باشکەم هیچ نەبێ و ڕزگارکە و بینیمان لە episode ی پێنجەمان بەڵێ ڕزگاری کرد بەڵام ئەوەیە جارێ پیشانیان ناوین کە چێبێ بۆیە زۆر حەزەکەم episode ی ئاخیر ببینم بزانین یاریزانی 246 یارمەتیانەیە ئەیان باتە شوێنی دوورگە و شوێنی یاریەکە یاخود تەنها پرسیاری لەکەن ئەنجا بینە سەر باسی یاریەکە کە نەمانەزانی یاری کۆتایی چییە هەر یاریە کۆنەکە بوو بەڵام بە شێوازێکی زۆر جیاوازتر و من بەدڵم بوو فکرەکەی جوان بوو چونکە هەر یاریەکەش خۆی بەناوی Squid Game ەوەیە ئەمە یاری Squid ەکە بوو ئەم جارە لە شوێنی بەرزە ینی ئەوە نەبوو خەتیان بۆ کێشرابێ و یاریزانەکە بکەوێتە دەروی خەتەکە بە دۆڕا حساب بێ و بیکوژن شوێنەکە بەرز بوو ئەوەی بکەوێتە خوارەوە تاو ئەمرێ بۆیە فکرەکەی ئەم جاریان جوان بوو بەڵام کە چوونە سەر شوێنەکە ئیترا کە دەستیان کردەوە بە قسەکردن و با دڵ بین چێ دەرکەین وەها بەحساب یاریان بە مێشکی یەکتریە کرد و ئیتر بۆی کەسەکە ڕازی بێ جوان بوو خراپ نەبوو بەڵام زۆر کاتی لێبردین لەبەرەوەی کە بەحسا پێشەوە یاریەکە ڕووبا ئەو جەماعەتەیەکیان نەگر وتیان بەیەکەوە ئەو سیانە هەڵەی نەخوارەوە ئەی بۆ لەوێ یەکسەر دەستیان کردەوە بە بیرکردنەوە و دوو ساعتی پێچوو دوای قەرار گۆڕا و باش بوو لە ئاخیریشا یاریزانی 333 بیری کەوتەوە مناڵی ئەوە تۆزێ دەستی کرد بە یارمەتیان هەرچەنە بە حساب لە یەکەمەوە قسانەی کەی کرد بۆ من زانیم یەکسەر دەموچای دیار بوو ڕای گۆڕی قسەکانی بۆ بوو کە یارمەتی مناڵەکە بە بەڵام هەر شتێکی پێوە دیارە ینی ئێستاش پارەکە ئەوێ مناڵەکە شێوێ تێگەن لێم ینی بڕوا ناکەم بێ بە تەعادلی یاریەکە کۆتایی بێ ئەجا وەکو بینیتان episode ەکە چۆن ڕۆی و ئەو کارکتەرانیان چۆن کوشت پێم خۆش بوو هەر هەمووشیان مردن لە بەروی کارکتەری زۆر لاوەکی و ئیزعاج بوون بە تایبەت پیاوە پیرەکە ڕێک ئەها ئارتوریتۆ بە چ ئەندازەیەک ئیزعاج بوو لە لاکاسا دێ پاپێل ئەمیش بەو ئەندازەیە ئیزعاج بوو لە Squid Game ە خۆشی کرد و بە سەرکردە و قسەیەکردنەوە ئەی قسەیەکرد زۆر سیر وەها هاواریە کرد و تر episode ێکی خۆش بوو و ئێستا گەیشتومە تا episode ی ئاخیر بەس جارێ نەم بینیوە ئتر گیهون و 333 بەرامبەر یەک ماونەتەوە بزانین چییە بێت و بزانین چۆن زنجیرەی Squid Game کۆتایی پێت کە بەلامەوە زۆر گرنگە دیسانەوە ئەڵێمەوە هیوادارم لە ئاسی چاوەڕوانیا بێ هیوادارم پرسیاری زۆرمان بۆ بەجێ نەهێڵێ چونکە مێشکمانە تەقێ ئەجا با rating بین بە episode ی پێش ئاخیر ئەم episode ە هەش لە دەیەمێ ئێوەش ئەتوان ڕای خۆتان لە comment ا بنووسن و با بڕۆم کۆتایی بە Squid Game بێنم. ئێستا بینەری episode ی ئاخیر بووم کۆتاییم بە وەرزی سێیەمی زنجیرەی Squid Game هێنا ئەنجا بە هەنێ لە دیمەنەکان باسکەین و ڕای خۆمتان پێ بڵێم یەکەم شت کە ئەمەوێ یەکسەر شتێکی لەسەر بڵێم ئەویش دەرکەوتنی براوەی دوو خەڵاتی ئۆسکار خانمە ئەکتەر کەیت بلانچێتە کە یەکێکە لە ئەکتەرە زۆر بەناوبانەکانی هۆلیود لە زۆربەی فیلمە زۆر مهمەکانە هەیە ینی زۆر سیر بوو کە ئەو دەرکەوت ئەوە دیمەنێکی زۆر گرنگە هەڵیەگرین بۆ کۆتایی ڤیدۆکە چونکە قسەیەکی زۆر زۆرم هەیە لەسەر ئەو مەوزوعە کۆمەڵە زانیاری زۆر باشتانێمێ ئەجا با بینە سەر باسی هەموو episode ەکە جارە پێش هەموو شتێ لێکۆڵەرهوان کە برای frontman ە نازانم کارکتەری وا بێسوودم نەبینیوە لە ژیانمە ینی وەکو بینیمان ئاخیری هاتە ناو دوورگەکە و هاتە ژوورەوە بەڵام هیچ ڕووی نایە هیچ سوودێکی نەبوو یعنی خۆزگە چیرۆکی ئەوە بەنەوەی کە وایە زووتر شتەکەی بدۆزیایەتەوە بەنەوەی کە ئەو کوڕە بهاتایەتە ناو مەوزوعەکەەوە نەک لە ئاخیر دەقەیە و ئەوەی کە بە دڵم نەبوو سەربازی ڕقم یانزە کچەکە ئەوەی کە پیاوەکەی ڕزگار کرد هەموو بەڵگە و شتەکانی سووتان خۆی ڕاستە شوێنەکە کامل تەقیەوە بۆی کە هیچ لە دوای خۆیان بەجێ نەهێڵن بەڵام بۆ هەموو بەڵگەکانی سووتان بە شتێکی لەگەڵ خۆیان ببردایە هی خۆی نا هی یاریزانی 246 نا هی ساڵەکانی پێشتر بووی وەکو بەڵگەیەک بمایە کە بتوانن بێنە دەستی پۆلیس ئەنجا یاریزانی 333 کە باوکی مناڵەکە ئاکا دڵنیام ئێستا لەوانەیە خەڵک زۆر زۆری ڕق لێ بێ یەکێک بێ لەو کارەکتەرانەی کە ئیترها لە تۆپا بێ بۆ ڕق لێبوون ینی پیشانیا کە باوکێک لە پێناو پارە و دەربازبوونە ویستی مناڵەکەی خۆی بکوژێ ئیتر هەر سیقەشم پێی نەبوو بەڕاستی ینی کە ویستی یارمەتی سیۆنگی هون باو ئەیو لەبەر مناڵەکە زۆر سیقەم پێ نەبوو هەرچەنە باوەڕم پێکرد هەمومان باوەڕمان پێگرتمان ئە دەی کوڕی چاکە بەڵام ئاخیرەکەی وەزعەکەیان تێکیا بەڵام بەڕاستی و لەقتانی کە سیۆنگی هونی تیا بوو هەمووی لەقتەی زۆر زۆر جوان بوو و بەڵێ کارەکتەری سەرەکیان کوشت مهم بوو ینی قورسە ئاوا کارەکتەرێکی سەرەکی بێنی عالم خۆشی بوێ تۆ بەتوانابی بیکوژی دڵێ بێ بیکوژی ناترسی لەوەی کە ڕای خەڵک چێ بە لەسەری ئێستا دڵنیا من episode ە من جارێ ڕای خەڵکم نەخوێنێتەوە چونکە یەکسەر دوای episode ەکەی ئەم reaction ە بەڵام دڵنیام دڵنیام لەسەرەوەی کە fan ەکانی Squid Game ئەبێ بە دوو بەشەوە بە تایبەت لەسەر وەرزی سێم ئەبێ بە پ بە پ نیوەیەڵێ باش بوو نیوەیەڵێ خراپ بوو جایتر بزانین ئەو کاتە چییە بێ بەڵام کوشتنی کارکتەرێکی سەرەکی بەو شێوەیە شتێکی قورسە و دەرهێنەری Squid Game وەکو وتم وەکو جۆرج ئار ئار مارتن وایە و ئەتوانین ئێستا بڵین تۆزێک لەو خراپتر چونکە سەرەکی ترین کارکتەری کوشت ینی تر ئافرم وێرا و ئاوا بکەی جا ئەو دیمەنەی کە سیۆنگی هونە سە بۆشتان دانێمەوە گەر copyright مان لێنێ لەناو ڤیدۆگایەتایە بێ ئەوەی کاڵێ ئێمە ئەسب نین مرۆڤین بەجدی دیمەنێکی زۆر شاز بوو و هەر دیمەنی خۆکوشتنەکەی زۆر تایبەت بوو ئەگەر بەجیا rating بم بە episode ەکە و خۆکوشتنەکە ئەو کاتی سیۆنگی هون قسەکە خۆی کوژێ ئەو slow motion ە مامشانەیە ئەو دیمەنە بە تەنیا دەلەدەیە و لە ئاخیری ڤیدۆکەشە rating یان بە episode ەکە خۆی جاو دیمەنێکە بۆم باسکردن کاتێک سۆنگی هون ئەڵێت ئێمە ئەسپ نین ئێمە مرۆڤین و ئەڵێ مرۆڤەکان ئەیەوێ قسێ بکە بەڵام خۆی کوژە تەواوە بێ واز لەوایان بێنن کە قسەکەی تەواو ناکە بەڵام کاتێک ئەڵێ ئێمە مرۆڤین ئەسپ نین بۆچی واڵێ و ئەمە مانای چییە ئەبێ بگەڕێنەوە بۆ وەرزی یەکەم ئەمە بۆ ئەم قسەیەتان بۆگەم دڵنیام ئەم شتتان بیر نەماوە بەڵام بیرتانە لە وەرزی یەکەما کاتێک یاریزانی 456 سۆنگی هون ئەبێ بە براوەی یاریەکە کە تەواوە بێ لەگەڵ frontman ە لە سیارەکەی بەیەکەوە دانیشتون قساکەن frontman پێی ئەڵێت ئێوە چۆن گرەو لەسەر ئەسپەکەن خۆتان بینیتان سۆنگی هون خەریکی گرەوکردن و لەسەر ئەسپ و کێ پێشکەوت و کێ بردەوە و کێ دۆڕا frontman پێڵێ ئێوە چۆن گرەو ئەکەن لەسەر ئەسپ ئێمە لەم یاریانە گرەو لەسەر مرۆڤەکەین واتە ئەوەی کۆتایی Squid Game season ی سێم کە بینیتانە و قسەی کەیکا ئەبێ بگەڕێنەوە بۆ season ی یەکەم جوابە بۆ قسەی کە لە season ی یەکەم frontman پێڵێ پێم وابە جارێک کەس باسی نەکردووە فەرمونون بینەری ئەو لەقتەیە بن کە لە season ی یەکەمە frontman وا بە گیهونەڵێ. You bet on horses. It's the same here, but we bet on humans. ئەنجا بەدوایە فەرموون یەکسەر بینەری دیمەنە زۆر ناخەژێنەکە بن کە لە وەرزی سێیەما هەبوو با سەیرێکی قسەکەی گیهون بکەینەوە. 우린 말이 아니야. 사람이야. بەڵێ جەماعەت وەکو بینیتان. ئەوە دیمەنە بوو کە بۆم باسکردن و زانیم پرسیاری زۆرتان هەیە لەسەر و مەوزوعە کە ئاڵێن ئەم قسەیە چی بوو کردی معنای چی بوو کردی فەرمونەوەش معناکەی و وەڵامی frontman ی یایەوە و جیاواز لەوە کۆمەڵە مانای کەشی هەیە و مانای قوڵتریشی هەیە چاوەڕوان بن ئیشەڵاوانە بە reel post ەکەم لە ئینستاگرام و تیکتۆک. ئەنجا منیش وەکو ئێوە زۆرم پێناخۆش بوو سیۆنگی هون مرد و خۆی کوشت بەڵام ناتوانین لەسەر ئەوە بیکەین بە هۆکار بۆی کە بڵین زنجیرەکەمان بەدڵ نەبوو چونکە دڵنیا بەستا خەڵکێکی زۆر ئەڵێن لەبەرەوەی ئەو خۆی کوشت ئەم season ەم بەلاوە خۆش نییە ناتوانین وا بڵین چونکە نازام ئەبوو هەر بەو شێوەیە کۆتایی بێ سیۆنگی هون وعدێکە ئەویشەوە بکەوتی یاریەکان کۆتایی پێهێنم باشە و بردیە سەر یاریەکانی کۆتایی پێهێنا لە کۆریا بەڵام لە جیهانە نە تێگەی بەپی ئاخیرەکەی بێ کە بینیمان سیۆنگی هون وعدی خۆی بردە سەر یاریەکەی کۆتایی پێهێنا لە کۆریا و چۆنەڵی بەڕێکردنێکی جوان بوو بۆم کارەکتەرە و مردنێکی جوان بوو ئیتر نازانم ئێوەش ئەتوان ڕای خۆتان بڵێن لەسەری جا rating ی من بۆم episode ە بۆیە بە خێرایی باسیەکەم لە برۆی ئەمە زوو بێمە سەر لەقتەکانی ئاخیر چونکە سەگەم لەقتەکانی ئاخیر زۆر گرنگ بێ rating ی من بۆ episode ی ئاخیر 7.8 بێ لەدە بەڵام بۆ دیمەنەکانی گیهون بە تەنیا خۆی slow motion ەکە و قسەکردن و مردنەکە ئەوە بە تەنیا دە لە دەیەمێ بەڵام هەموو episode ەکە بەیەکەوە هەو point هەشتیە بێ و بەڕای من کۆتایەکی باش بوو بەڵام وا کۆتایەکەیان بەجێش کە بەڵێ چیرۆکی کەماوە ئیتر لە سایاسە دروستیەکان تازەوەی تیانە ما بڵێ دروستی ناکەن بەڵام وا بەجێیان هێش کە ڕێگە خۆشکەر بێ بۆ نێتفلێکس ئەگەر بێوێ شتیکەی لەسەر دروستکە تر فلم بێ زنجیرە بێ چیرۆکێکی کە بێ درگاکەیان بۆ خۆیان کردەوە ئەتر هەنە پرسیاریشان لای ئێمە بەجێش کە نەمانزانی ئەم یاریە بۆ کرێ ئەوانە کێن کە لە پشتی ئەم یاریەوەن و لە چەند وڵات هەیە پرسیاری زۆریان بەجێهێشتووە کە ئەمە ژواکە پێتان بڵێم چاوەڕێ بن بەرهەمی کەی Squid Game زۆرە بینین. هەروەکو جوان گوێتان لێ بوو وتم بەرهەمی کەی Squid Game بەڵام نەموت وەرزی چوارەمی Squid Game چونکە دڵنیا بن لەوەی کە وەرزی چوارەمی بۆ دروست ناکەن هەر چیرۆکی کەش دروست کەن دوای ئەمەش باس بکە زنجیرەیەکی کا بێ Squid Game ناوێکی کەی پێوە بێ ئیتر ئەمریکا بێ هەرچیەک بێ چونکە دەرهێنەرەکە کۆتایی بەم Squid Game یان هێناوە ئەبێ بە شتێکی مەحاڵ ئەگەر Squid Game ە دروستکان نایبنە season ی چوار وە هیواداریشم بیکا بەڵام خۆیان وتیان نایکەین جایتر وەک وتم بۆ من کۆتایەکی باش بوو لەوانەشە بۆ زۆر کەس کۆتایەکی خراپ بێ ئەگەر کۆتایەکە و بەلاوە خراپ بووە لە comment ا ڕای خۆتم پێ بڵێ ئەمەوێ بزانم پێم بڵێ بۆ خراپە و ئەگەر تۆ بیتە لە شوێنی دەرهێنەرەکە چیتەگەر چونکە ئەستەکەم هەر بەو شێوەیە کۆتایی بێ ناتوانانی بە شێوازێک کە کۆتایی پێبێنی لە حاڵەتێکە ئەگەر وەڵامی زۆربەی پرسیارەکانی بایەتەوە بەڵام بڕواکەن بۆیە وەڵامیان ناینەوە لە بەروی بەتەمان شتیکە دروستکەن و ئێتر نەتفلێکس خەریکی پارە خواردنە بێ لە Squid Game تێگەن شت درێژەکەنەوە زنجیرەی کەمان بۆ هێن و بۆی بەردەوام بین لە سێرکردن هەرچەند ئەم زنجیرەیە ئەگەر ئێمە باسی کارکتەرە سەرەکیەکە بکەین کۆتایەکی دڵخۆشکەر نەبوو بەڵام هەنێ لەقتەی پیشان نین کە بە حساب هەنێشتی باش ڕوویاوە لەوانەوە بوو کە یاریزانی 246 گەڕاوەتەوە بۆ لای کچەکەی کچەکەی لە نەخۆشیەکان چاک بۆتەوە کێشەی نەماوە و جیاواز لەوە ئەتوانین بڵین یاریزانی 246 وابزانام تا ئەوەنەی کە ئێمە زانیاریمان هەبێ و بینیومانە تاکە نەفەرە کە بە حساب کوژراوە بەڵام لەو شوێنە بە ساغی دەرچووە یعنی گەر یاری دۆڕانە بێ یاخود ئاوا کودەتای کردوێ بەسەر جەماعەتی یاریەکەیە بە ساغی لە شوێنەکە دەرچوو بێ و نەکوژرابێ ئەتر ئەمە یەکێکە لە دەستکەوتەکانی و کارەکتەرە و جیاواز لەوە سەربازی ڕقم یانزەمان هەیە کچەکەکەیەتەوە بۆ لایەن و ئەبینێ مناڵەکە کێشەی نییە ئەوش بە دوای مناڵەکەی خۆیان گەڕێ ئەنجا دوایەوە دیمەنێکی کەمان هەیە کە کەسێک ئەچێتە ئوتێلەکەی سیۆنگیهون پارەکە ئەبا بەپێی ئەو ئاخیرە بێ کە بینیمان frontman چۆ بۆ لۆس ئانجلس چۆ بۆ ئەمریکا و پارەکە ئەبا بۆ کچەکەی سیۆنگیهون ئەبێ هەر جەماعەتی یاریەکە خۆیان بن و پارەکەیان بۆ کچەکەی بردوێ بۆی کە کەسیکە نەیبات ئەنجا دیمەنێکی کەمان هەبوو کە لەوانەیە پرسیارتان هەبێ لەسەری بۆیە باسەکەمە یژەوەیە کە بۆچی frontman مناڵە براوەکەی بەجێهێشت لای براکەی بۆچی لەوێ بەجێی هێشت بۆ پارەکەی لای ئەو بەجێش بەڕای من هۆکارەکەی ئەوەیە کە زانێ براکەی کەسێکی باشە و توانێ مناڵە بەخێو بکەوە جیاواز لەوە پارەکەش یاوە بە براکەی لەو حاڵەتەیە لێرە دوو سوود هەیە یەکێکیانەوەیە مناڵەکە بە بێکەسی گەورە نابێ دووەمیشیانەوەیە هەم مناڵەکە و هەم براکەی ئایلەکەی خۆی ئیسفادە لەو پارەیەکەن جایتر هەستەکەم هۆکارەکەی ئەوە بێ جا بۆیە ئەو بابەتانم بە خێرایی کۆتایی پێنا بۆی بینە سەر بابەتە گرنگەکە ئەویش وەکوتم دەرکەوتنی خانمە ئەکتەر براوەی دوو خەڵاتی ئۆسکار کەیت بلانچت لە زنجیرەی Squid Game ە ئەمە مانای چییە؟ چی ئەگەیەنێ بۆ دەرکەو بەتەمای چین وەرن کۆمەڵێ شت هەیە با پێتان بڵێم و بۆتان ڕوون بکەمەوە. وادی ئەوم پیا بوون کە هەنێ شتان پێ بڵێم لەسەر ئەم بابەتە کە پێشتر بە هیچ شێوەیەک نەتان بینیبێ، بەو شێوەیە بۆتان ڕوون نەکرابێتەوە، بۆیە وەرن با بە تەواوەتی بڕۆینە ناو وردەکاری بابەتەکەوە. سەیرێکی ئەم پۆستەی من کەن ساڵی 2023 کردوومە، ڕێک دوو ساڵ پێش ئێستا ئەکا، نووسیومە کە دەنگۆی ئەوە هەیە Squid Game ێکی نوێ دروست ئەکرێ لە ئەمریکایە و دەرهێنەرەکەی دەیڤد فینچەرە بێ. دەیڤد فینچەر یەکێکە لە بەناوبانگترین دەرهێنەرەکان کە ئیتر هەمووتان ئەیناسن، بەرهەمی زۆر زۆر بەهێزی هەیە. ئێستا هەوڵێم لیستی بەرهەمەکانیشتان بۆ دانێم. جا ئیتر ئەم هەواڵە زۆری لەسەر نەوترا، تەنها وتیان version ێکی ئەمریکی Squid Game دروست دەکرێ، واتا نەمانزانی reboot ە لە سفرەوە دروستیەکەن، یعنی هەر چیرۆکەکەی Squid Game خۆی هێنن بەس ئەیکەن بە ئەمریکی، وەکو چۆن بینیمان La Casa de Papel خۆی ئیسپانی بوو، بەڵام چوون هەمان چیرۆکی ئیسپانیەکەیان هێنا و version ێکی کۆریان بۆ دروست کرد، نەمانزانی بەو شێوەیە لێیەکەن یان چۆنەڵی پەیوەندی بە Squid Game خۆیەوە بێ یان باس لە کۆنەکە هیچمان نەزانی لەسەری، بەڵام ئێستا توانم بڵێم بەهۆی ئەم کۆتایی وەرزی سێمی Squid Game ەوە هەنێ وەڵاممان دەستکەوتووە. بەس پێش ئەوە وەنە شتێکی کەتان بۆ باسکەم، بیرتانە ئەم ڕسمە بڵاو کرایەوە کە بە حساب وەکو جیهانی سینەمای مارڤڵ جیهانی Squid Game دروستەکرێ و بەم شێوەی لێ و منیش ڤیدیۆیەکم بۆ پۆستکردن کە وتم ئەم شتە fake ە بە AI دروستکراوە، خۆی پانەڵێکی مارڤڵ بووە. فەرمونون سەیرێکی ڤیدۆکەم بکەن بۆی بیرتان بخەمەوە، یان ئەگەر نەتان بینیوە بینەری بن. با ڤیدۆکە بێتە سەر شاشە و دوای ئەوە بۆتان باسەکەم بۆچی ئەوەشتان پیشانەیە. باشەوە بۆچی یەکسەر بە هەموو شتێ باوەڕەکەن؟ ئەم وێنەی کە بۆم داناون لێرە لە زۆر شوێن بڵاو کراوەتەوە و دەنگدانەوەیەکی زۆری بەدوای خۆیان هێنا کە گوایە جیهانی Squid Game دروستە بێ وەکو جیهانی سینەمایی مارڤڵ چەند فیلم و زنجیرەیەکیانە بێ و بە چەند قۆناغێکا تێپەڕێ کە هەمووی درۆیە و تەنها دروست کراوە. جا نازانم ئەمە چ زیرەکێک ئەم وێنەی edit کردوە بە جیهانا بڵاوی کردۆتەوە و تەقیوەتەوە. فەرموون سێرکەن خۆی ڕاستی وێنەکە ئەمەیە کە پانەڵێکی مارڤڵە و ڕاگەیاندنی بەشی پێنجەم و شەشەمی Avengers بوو edit یان کردوە و کردویانە بۆی Squid Game و وەکوتم ڕاست نییە تەنها edit کراوە و دروست کراوە بۆی کە لایک و comment ی پێ کۆبکرێتەوە. جا با خاڵیکەتان پێ بڵێم کە ئەمە بۆ زۆر غەڵەتە لەبری نێتفلێکس قەت پلانەکانی لە Comic Con ئاشکرا ناکات لە شتێکی کە ئاشکراکە پێوترێن Netflix Geeked. جا حەزەکەم ئەوەشتان پێ بڵێم ئەگەر بەڕاستی ئەمە بکرێ شتێکی زۆر جوانە بێ و هیوادارم جیهانێکی لەو شێوەیە دروستکەن. بەس یەک هەواڵی فەرمیمان لایە ئەویش ئەوەیە کە لە ئێستا نێتفلێکس پلانی داناوە بۆ دروستکردنی version ێکی ئەمریکی Squid Game. ئیتر چاوەڕێیەکەین بزانین ئەمە چی لێ دەرەچێ، بەڵام ئەو وێنەیە هەر وەکو وتمان fake ە. ئەوە ڤیدۆکەتان بینی بۆچی ئەو ڤیدۆیەم پیشاندان؟ بۆی کە دووبارە پرسیارتان لا دروست نەبێ لەسەر ئەو ڕیزبندی زنجیرانەی کە نووسراوە Squid Game ی ئەوێ و ساڵی ئەوەنە و ئەمەنە، بۆی بزانن کە بەڵێ ئەوە ئێستاش پێتان ئەڵێمەوە کە ئەوە شتێکی ساختەیە و بە AI دروستکراوە هەر وەکو لە ڤیدۆکە باسم کردمە خاڵ یەکەم و خاڵی دووەم دیسان لەو ڤیدۆیە باسی چیم کردوەتەوە باسی ئەوم کردوەتەوە کە بەڵێ دەنگۆی دروستکردنی Squid Game ی ئەمریکیەوە لەلایەن دەیڤد فینچەرەوە. ئەنجا وەرن ئەم زانیاریانەی کە پێم وتن ئەو ڤیدیۆی پیشانممان و ڕسمەکان و پۆستە کۆنەکان و وەرن هەمووی ڕەبت بکەینەوە بە چیەوە دیمەنەکەی کەیت بلانچێتەوە بە شیکردنەوەیکی بۆ بکەین و بزانین ئەمە مانای چییە. دەرکەوتنی کەیت بلانچێت و frontman بەرامبەری ئەمە مانایە واگەیەنێ کە یاریەکەیان کۆتایی پێهێنا لە کۆریا. باشە بۆچی بەو شێوەیە هەموو شوێنەکەیان تەقانەوە؟ بۆی کە هیچ بەڵگەیە بەجێ نەهێڵن. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم کەواتە شتێکی جیهانی گەورە هەیە هی Squid Game لە زۆربەی وڵاتە گەورەکان Squid Game ئەکرێ. کەواتە توانین بڵین cameo کەی کەیت بلانچێت لە کۆتایی وەرزی سێمی Squid Game ە وەکو teaser trailer ێک پیشانمان بن بۆ Squid Game ەکەی دەیڤد فینچەر کە Squid Game ە بێ لە ئەمریکا. جایتر لێەوە درێژە بە چیرۆکەکە بن یاخود چیرۆکی Squid Game ی ئەمریکامان پیشان بن لە کاتێکا Squid Game ە کۆریەکە هەبووە. گەر لێم تێبگەن چی ئەڵێم بە چەند شێوازێک فکرە هەیە هەچ کامێکیان بەکاربێنن، بەڵام بەڵێ توانین بڵێن Squid Game بەردەوام بێ هەرچەنە نێتفلێکس قسەیەکی فەرمی لەسەر ئەم شتە نەکردووە، بەڵام ئەبێت لە چەند مانگی داهاتوە شتێک ببیستین و جیاواز لەوە ئێستا چەند پێگەیەکی فەرمی ئەویان بڵاو کردوێتەوە کە Squid Game ەکەی دەیڤد فینچەر لە مانگی دوانزە لە شاری لۆس ئەنجلس دەستەکەن بە وێنەگرتن. ئەگەر وابێت شتێکی جوان دەرەچێ و ئەکرێ جیانەکە گەورەتر بکەن و لەوێ وەڵامی پرسیارەکانمان بنەوە. جا کەیت بلانچێت لە ڕۆڵی salesman ەکە دایان ناوو بۆ ئەمە saleswoman ەکە واتا ئەو کەسەی کە یاریزانەکانی هێنا. ئەگەر وا بێت ئەبێ cast ی Squid Game ەکەی ئەمریکا ئەکتەری زۆر زۆر بەناوبان و زەخمی تیاابێ و هیوادارم نێتفلێکس زوو قسەی لەسەر بکە بۆی کە بزانین ئایا چیرۆکەکەی دوای Squid Game ە بێ واتا درێژە پێدەری Squid Game ە کۆریەکە بێ، بەڵام Squid Game ی ئەمریکیە چۆنەڵی ڕێک لە چیرۆکی ئاخیر season ی کۆریەکەەوە بینە ناو ئەمریکیەکە و لێەوە شتەکە بەردەوام بێ. یاخود لە هەمان کاتی Squid Game ە کۆریەکە باسەکە یان جیاوازیە بێ لەگەڵ Squid Game ە کۆریەکە. بەس ئێستا بۆی ئەو دیمەنەوە ئەتوانین بڵین وەکو Marvel Universe ێکمان هەیە و خەریکە و ڕسمە fake ەی کە بۆم باسکردن خەریکا بێ بەڕاست و جیاواز لەوە هیوادارم ببێ بەڕاستی، چونکە Squid Game ئەکرێت جیهانێکی گەورەی لێ دروست بکرێ. Netflix درگایان بۆ خۆیان کردەوە و ئێمە چیەکەین بینەریانە بین و بزانین چیمان بۆ دروستەکەن. و هەواڵێکی کە هەیە حەزەکەم لێرەوە قسەی لەسەر بکەم و ڕاستیەکەیتان پێ بڵم، چونکە یان بینیوتانە یان لەم ڕۆژانەیە بینن، هەرچی شوێنە کوردیەکانە پۆستیان لەسەر کردووە. ئەویش ئەوەیە کە ئەڵێن زنجیرەیەکی Frontman بە فەرمی دروستەکرێ. بۆ لەبەرەوەی ئەکتەرەکە لە بەرنامەی جیمی فاڵنا دەستیەوە بە دوگمە سەوزەکەیە. هەر هەموو پێگە کوردیەکان کە پۆستیان لەسەر کردووە شتیان بە غەڵەتی بڵاو کرێتەوە و وا نییە، فەرمی نییە. تۆ گەر بڵێ فەرمی یان بڵێ ئەگەری هەیە، مە دوشتی زۆر زۆر جیاوازە. وەرن با من ڕێک ڕاستی و دروستی بابەتەکەتان پێ بڵێم و دەقا و دەق لە ئینگلیزیەوە بۆتان بکەم بە کوردی کە بۆی بزانن ئەو ئەکتەرە داماوە نیوتۆ بە فەرمی لە بەرنامەی جیمی فاڵن ماوەیەکی زۆرە بڕگەیەکی تازەیان داناوە، ئەویش ئەوەیە کە پرسیار لە ئەکتەرەکەکەن، ئەویش ئەبێ بە بەڵێ و نەخێر جواباتەوە، بەڵام پرسیارەکانیان زۆر خەتەرە، لەوانەیە شتی spoil ی تیاابێ و ئەوانە، بەڵام ئەیانوێ قسە لە ئەکتەرەکە دەربێنن، بۆیە بەڵێ و نەخێریان بۆ داناوە. دوو گڵۆبیان لەبەردەستە ئەکتەرەکان کە شین و سوورە و X و O ی لەسەر نووسراوە، ئەتوانین بڵین بەڵێ و نەخێر. پرسیاریان لێ یەکەن، ئیترڵێ بە بەڵێ یاخود بە نەخێر جوابم بەرەوە. جیمی پرسیارێک لە لی بیونگ هونەکە لێ پرسێ ئایا ئەگەری هەیە ڕۆژێک لە ڕۆژان spin-off ێک، واتە زنجیرەیەک لەسەر کارەکتەری Frontman ببینین؟ ئەویش دەستەنێ بە بەڵێکەیە، بەڵام لەگەڵ ئەوەیە ئەڵێ چی؟ ئەڵێ ئەمە شتێکتان پێ بڵێم، ئەویش ئەوەیە کە دڵنیا نیم لەو شتە، بەڵام هەنێ ئەگەر هەیە بۆ ڕوودانی ئەوە. ئەمەش بەمانایەوەیە کە قسەی لەسەر کراوە ئەو بابەتە، بەڵام وەکو خۆی ئەڵێ ئەڵێ دڵنیا نیم لەوەی کە ئەو شتە ڕۆیە یان نا، بەڵام قسەمان لەسەر کردووە. واتە لەو کاتای تر خۆی هەروایە کاتێک کە فیلم و زنجیرەیە دروست دەکرێ قسە لەسەر زۆر شتەکرێ، لەسەر spin-off ەکرێ، لەسەر prequel و sequel بۆی کە بەشیکەی بۆ دروستکەن، چوزانم زنجیرەیەک تایبەت بۆ کارەکتەرەوێ باسی ڕابردووی کە ئێستا منەڵم بۆ Frontman شتێکمان بۆ دروستکەن باسی کۆن بکە کە خۆی لە یاریەکانی Squid Game ا بەشداری کردووە، شتێکی جوانە بێ. بەڵام ئەکتەرە داماوە نەیوتوە لە سایە دروستەکرێ، تەنها وتی قسەمان لەسەر کردووە. جایتر پێگە کوردیەکان هەمووی نووسیانە بە فەرمی زنجیرەیەکی Frontman دروستەکرێ. ناوانیە فەرقی زۆرە لەگەڵ ئەگەرە تر. بەڵێ هاوڕیان، حەزم کردەوەشتان بۆ ڕاستکەمەوە و ئەمە ڤیدیۆی باسکردن و review و هەنێ شیکردنەوە بوو بۆ وەرزی سێم و کۆتایی زنجیرەی Squid Game. هیوادارم ئەم ڤیدیۆیەتان بەدڵ بوو بێ و لە هەر کەم و کورتیەک ببورن کە ڕووی یابێ، لەبەرەوەی ئەمە ڤیدیۆیەکی زۆر خێرایە. من هەر episode ێک کە سێرم کردووە دوای ئەوە یەکسەر باسێکی بچووکی ئەو episode ەم record کردووە، واتە نەمتوانیوە بڕۆمە زۆر وردەکاریەوە. بەس هیوادارم بە دڵتان بێ و ڤیدیۆیەکی باش دەرچێت. جایتر ئەگەر تا ئێرە هاتووی بینەر بووی زۆر زۆر سپاس دەکەم و لە بیری مەکە لە هەموو account ەکانم follow م کە بابەتی زۆر تایبەتتان بۆ دانم، subscribe م کەن و لە بیری مەکەن و ئەم ڤیدیۆی لەگەڵ هاوڕێکانتانە share کەن و ئێوەش ڕای خۆتان لەسەر وەرزی سێمی Squid Game بنووسن لە comment ا. ئەم ڤیدیۆی کە بینیتان ڕای من بوو و هیوادارم بە دڵتان بوو بێ. ئەگەر پرسیارە شتێکی گرنگیشتان هەیە لە comment ا بۆم بنووسن، وەڵامی هەبێ ڤیدیۆی لەسەرەکەین لە social media کانی خۆم. ئێوە زۆر ئازیزن، خواتان لەگەڵ تا ڤیدیۆیکە.